بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم پرسە بەڕێز محەممەد ڕەشید نوێنەری خۆپیشاندەران لە کەرکووکەوە لەگەڵماندا گفتوگۆی زیاترەکەین. بەڕێز محەممەد ڕەشید سڵاوتان لێ بێتۆم کاتتان باش. ئەو گرژی و ئاڵۆزییە بۆ دروست بوو؟ کێ دروستی کرد؟ سڵاوتان لێبێ سڵاو لە کەناڵە بەڕێزەکەتان. بەڵێ بەڕێز، هۆکاری سەرەکی بۆ ئەم دوو توندوتیژیە و گرژیەی کە ڕوویدا لە نێوان ئێمە و هێزە ئەمنیەکاندا ئەوە بوو کە بەڕێز بورکان بوو کە بەڕێوبەری کۆمپانیای نەوتی باکوورە ئەم هۆکاری من بە کورتی بۆتان باس دەکەم ئێمە چەندین کەسین کە لە کۆمپانیا لەو وەزارەتە کە داوای دامەزراندنمان کرد، ئایا بۆچی تۆ دەتەوێت کە بەم شێوەیە مامەڵەمان لەگەڵدا بکەیت لە کاتێکدا ئێمە ڕاهێنراوین لە کۆمپانیای نەوتی باکوور ڕاهێنراوین، ئایا هۆکار چییە بەم شێوەیە مامەڵەمان لەگەڵدا کرد؟ با هەموو خەڵک گوێبیستی بێ چوار ساڵە ئێمە چوار ساڵە ئێمە ڕاهێنراوی کۆمپانیای نەوتی باکوورین زیاتر لە 400 کەس دەبین وەکو ڕاهێنراو ئێمە سازش لەسەر مافەکانمان ناکەین ناکرێت هیچ ژمارەیەکی دیکە زیاد بکرێت، ئەمە هۆکاری کێشەکەیە، ئەو 400 ناوە ئامادەیە، ئەو دەیەوێت کە ژمارەکە زیاد بکات، بیکات بۆ هەزار کەس، نزیکەی 300 کەسی دیکە زیاد بکات، ئەمە هۆکاری سەرەکی ئەو گرژییەیە کە ئەمڕۆ ڕوویدا. بەڵێ. کێ ڕێگرە؟ ئێستا ڕێگری سەرەکی لەم پرسە کێیە کە وەزارەت بڕیار دەدات ئێوە دابمەزرێن، بەڵام بڕیاری وەزارەت جێبەجێ ناکا؟ بەڵێ هۆکاری سەرەکی ئێستا کۆمپانیایە بەڕاستی بەڕێوبەری گشتی کۆمپانیای نەوتی باکوور مامۆستا بورکان و بەڕێوبەری سەرچاوە مرۆیەکان ئەمانە هۆکاری سەرەکین بۆ ئەوەی کەوا کێشەکە پەک بخەن بەڕاستی ئێمە ئێمە دکتۆر شاخەوان کە لەگەڵ لەگەڵیدا لە پەیوەندیدا بووین ئەوان کەمتەرخەمیان نەکردووە نووسراویان بۆ ئێمە کردووە، تەنانەت ناوەکانیشمان ڕادەست کرا لەلایەن کۆمپانیای نەوت باکوورەوە، 451 کەس وەکو ناویان هاتەوە، بەڵام ئەوان دەیەوێت ئەم ژمارەیە زیاد بکەن، ئەمەیە هۆکاری سەرەکی کێشەکە، کەواتە کێ کێشەیە، کۆمپانیای نەوتی باکوور کێشەی دروست کردووە، دەیەوێت ناوی زیاتر بۆ ئەم لیستە زیاد بکات، هۆکارەکەی چییە؟ ئایا ئێمە ڕۆڵەی کەرکووک نین؟ با ئەمەیە ئێمە ساژە لەسەر مافەکانمان ناکەین، چونکە ئێمە ڕۆڵەی هەموو ڕاهێنراوان 451 کەس ئێمە پێویستمان بە ڕامەزراندن هەیە چونکە ئێمە چوار ساڵە ڕاهێنراوین دەبی لایەنی جێبەجێکار ئەم بابەتەم یەکلایی بکاتەوە. گرفتەکە چییە لەوەی ناو ناوی دیکە زیاد بکرێت؟ ئەو دەیەوێت بۆ نمونە 300 کەسی دیکە بێنێ لە جێی ئێوە، ئێوە دانەمەزرێن، ئەو کەسانە دابمەزرێن یان گرفتەکە چۆنە؟ نا نەخێر من وەکو ڕاهێنراو دەستمان بەکار کرد لە کۆمپانیای نەوتی باکوور بەرپرسانی کەرکوک ژمارەیەکیان بۆ ئەم چوارسەتە زیاد کردووە ئەو 400 کەسە وەکو ڕاهێنراو کاریان کردووە ژمارەیەکی دیکان بۆ زیاد کردووە بۆ ئەوەی لەم لیستە ئەوانیش دابەزرێنرێت کە ئێستا هەزار کەسی تێپەڕاندووە لە کۆمپانیای نەوتی باکوور ئێستا شەش مانگ ڕاهێنانمان تەواو کردووە ئێمە داوای مافی خۆمان دەکەین ئەو زیاتر لە 400 کەسەی لە دوایین کۆبوونەوەی ئەنجومەنی وەزیراندا بڕیار درا کەوە ئێمە دابمەزرێنرێن، حکومەت بڕیاری داوە بە کرێی ڕۆژانە ئێمە دابمەزرێنرێن، ئەو 400 کەسەی کە بڕیاری لەسەر درا. ئێستا کێشەکە چییە؟ کێشەکە ئەوەیە دەیەوێت ئەو 300 کەسەی کە ماوە ئەوانیش لەگەڵ ئێمەدا تێکەڵ بکات. ئەمانە جیاوازن، ئەمانە ڕۆڵەی بەرپرسانن، ئەمانە کێن؟ ئەوانە بەڕاستی ئەسڵەن بەشداریان لە خۆپیشاندانیش نەکردووە ئەمە بەڕاستی حەق نییە شتێکە دژی مافی ئێمە کراوە ئەو ئەو دژی مافی ئێمەیە بۆیە ئێمە بەڕاستی دژی ئەوین کە ئەوان دەیکەن. کێشەکەتان ئەوەیە کە ئەوان بەشداری ڕاهێنانیان نەکردووە. بەڵێ کێشەکە ئەوان بەشداری خۆپیشاندانیشیان نەکردووە تەنها لیستێکەوە هاتووە و ڕۆڵی بەرپرسانە و دەیانەوێت و بەواستە ئەوانیش دابمەزرێنێت نە ڕاهێنانە نە خۆپیشاندانیان کردووە لەگەڵ ئێمەدا نەبوونە لە چوار ساڵی ڕابردوودا ئەوان خۆپیشاندەر نەبوونەوە داوای مافەکان نەخوردووە ئەوان تەنها ڕۆڵی بەرپرسان بوونە بەواستە ئەوان دەیانەوێت ئەو مافە وەکو ئەویان بێ ئەمە کێشەکەیە. بەڵێ. جیاوازی لە نێوان پێکهاتە نەتەوەیەکانی کەرکوک ئەکرێت بۆ دامەزراندن لە کۆمپانیای نەوتی باکوور؟ بەڵێ. بەڕێوەبەری کۆمپانیای نەوتی باکوور ئەم بابەتە دەزانێت، ئێمە وەکو ڕۆڵەکانی کەرکووک، کۆمپانیای نەوتی باکوور لە کاتی خۆیدا هەموو خەڵکی کەرکووک دەزانێت، بەڕاستی ئێتا بۆتە میرات کۆمپانیای نەوتی باکوور، ئەوەی کە دێت خزم و کەسەکانی خۆی دادەمەزرێنێت، ئەو دەیەوێت بە واستە کەسەکانی خۆی خزم و کەسەکانی خۆی دامەزرێنێت، کۆمپانیای نەوتی باکوور ئێستا ئاوای لێهاتووە، ئێمە ڕۆڵەکانی کەرکووک ئەی چی بکەین؟ بۆچی ڕاهێنمان کردووە؟ شارەزاییمان هەیە لەم کەرتەدا، ئێمە قسە لەسەر ئەو بابەتە دەکەین، ئێمە بە چەند قۆناغ ڕاهێنراو کراوە، بە 700 کەس لە ناسڕیە، لە موسەننا، هەموو جێبەجێ کراون، 400 500 کەس تەنها ئێمە لە کەرکوک ماوینەتەوە، ئایا کێشەی کەرکوک چییە کە ئێمەش دانامەزرێن؟ ئایا بۆچی جیاکاری دەکرێت لە هەمان کاتدا؟ بۆچی ساچت بکرێت؟ بۆچی ئەو ژمارەیە زیاد دەکرێت؟ ئەمە کێشە ڕاستەقینەیە بەڕێز. بەڵێ ئەو 12 کەسەی کە دەستگیرکران بۆ دەستگیرکراون و تا ئێستا کەسیان ئازاد نەکراون؟ بەڵێ، 12 کەس دەستگیرکراون، تاوەکو ئێستا لە بنکەی پۆلیسی عەرەفە دەستگیرکراون، تا ئەوشکە چارەنووسیان نادیارە. خۆپیشاندان مافێکی دەستوورییە، بە ئاشتیخوازانەیە، ئێمە هیچ پێشێلکارییەکمان نەکردووە، هیچ پێشێلکاری و سەرپێچیەکەمان نەکردووە، تەنها خۆپیشاندان ڕاستە جۆرێک گرژی ڕوویداوە بەرێککەوتنی ئاسایی، بەڵام بڵێ پێشێلکاریی زەقمان کردبێ ئەمە ڕووی نەداوە، دەرگامان نەشکاندووە، دیوارمان نەڕووخاندووە، 12 کەسیان دەستگیر کردووە لە بنکەی پۆلیسی عەرەفە، تاوەکو ئێستا ئازاد نەکراون ئەمانە کە دەستگیر کراون. بەڵێ ئێستا داواکاری ئێوە چییە و داواکانتان ئاڕاستەی کێ ئەکەن؟ یەک داواکاریمان هەیە، ئێمە لە مافی خۆمان خۆش نابین، ئەو نووسراوەی کە کراوە پێویستە جێبەجێ بکرێت، ئێمە دابمەزرێین، ئێمە ڕاهێنراوین و پێویستە دابمەزرێین، ئەو نووسراوەی کە بەرزکراوەتەوە، ئەو وەزارەتەکانیش، وەزیرەکانیش تەنانەت ئەم بابەتە دەزانن، پێویستە جێبەجێ بکرێت. ئایا بۆچی کۆمپانیای نەوتی باکوور ئەو لیستە جێبەجێ ناکات و دانامەزرێنێت؟ ئەمە یەک. دوو، ئێمە داوا دەکەین ئەو خۆپیشاندەرانەی ئەمڕۆ کە دەستگیرکران 12 کەسە ئازاد بکرێن، ئەمەش داواکاریی ئێمەیە، چونکە ئەمانە ئاشتیخوازن، هیچ سەرپێچییەکیان نەکردووە، تەنها داوای مافی خۆیان کردووە، نە زیاتر نە کەمتر، هیچ شتێکی ئاڵۆزی و ئاژاوەگێڕیان نەکردووە بڵێین دەرگای فەرمانگەیەکیان شکاندبێت، تەنها مافی خۆپیشاندانیان کردووە، هەر ئەوەندە. بەڵێ، کەوابێت ئێوە بە هیچ شێوەیەک ڕێگە نادەن لەو ژمارەی کە پێشتر هەبووە کەسی دیکە لەگەڵتان دابمەزرێت؟ ئێمە نووسراوەی ئێمە دەبێت ئەو 400 کەسەی زیاتر جێبەجێ بکات با دواتر دوای ئێمە هەزاران کەس دابمەزرێنێت کەیفی خۆیەتی بۆچی کۆمپانیای نەوتی باکوور نووسراوی ئێمە ڕادەگرێت بۆچی کۆمپانیای نەوتی باکوور نووسراوی ئێمە ڕادەگرێت تۆ نووسراوی ئێمە جێبەجێ بکات کتابەکەی ئێمە جێبەجێ بکە دواتر بە کەیفی خۆت خەڵک دابمەزرێنات ئێمە داوای مافی خۆی دەکەین نووسراوی ئێمە گەیشتووە حکوومەت بڕیاری لێداوە لیستەکان بوونیان هەیە بۆ وەزارەت لەلای خۆم هەیە ئەو لیستە و ئەو نووسراوە لە تەلەفۆنەکەمدا بوونی هەیە ئەگەر دەتانەوێت ئەوەشتان پێ دەدەم بۆ کۆمپانیای نەوتی باکوور کە لە وەزارەتەوە هاتووە بۆ کۆمپانیای نەوتی باکوور بەڵام جێبەجێی ناکەن. بەڵێ بەڕێز محەمەد ڕەشید نوێنەری خۆپیشاندەران لە کەرکوکەوە لەگەڵماندا بووی سوپاس بۆ ئێوە.